کەسێک کە شیرک بۆ خەڵک جوان کاتەوە، شیرک بە تەوحید پیشان دا، وەکو کەسانێک ئێستا گۆڕپەرستی بە تەوحید پیشان ئەدەن. ئەوانەی کە عیلمیان هەیە کە شیرک بە جوانی پیشان دەن بۆ خەڵک، خەڵکی بانگ کەن بۆ شیرک، لای ئێمە بە کافر حسابن. وكذلك نكفر من حسنه للناس أو أقام الشبه الباطلة على إباحته، یان چەندین شوبهە بێنێتەوە لەسەر ئەوەی کە شرک کردن دروستە و هیچی تیا نییە. وكذلك من قام بسيفه دون هذه المشاهد التي يشرك بالله عنده، کەسانێک کە شمشێریان بەدەست بێ، یەعنی قووە و هینیان هەبێ، سیلاحیان بەدەست بێت، دیفاع لەو گۆڕ و لەو بت و لەو شتانە بکەن کە لە جگە لە خوا دەپەرسترێن. ئەوانەش بەلای ئێمەوە کافرن، بەڵام کەی کەسێک کە ڕوونکردنەوەی پێ بدرێ، عیلمی ببێ، دوای عیلم ئەگەر تەسلیم نەبوو، عینادی کرد، ئەو کاتە بەلای ئێمەوە بە کافر حساب ئەکرێ، بە موشریک یەعنی. وقاتل من أنكرها وسعى في إزالتها، کەسانێک کە یانی دژی ئەهلی تەوحید بوەستنەوە، دیفاع لەو گۆڕ و بت و دار و شتانە بکەن دوای ئەوەی عیلمیشیان هەیە، ئەوانە حوکمیان حوکمی موشریکە، بەڵام ئەگەر عیلمیان هەبێ.